ئێرا بەنداوی باوەنورە باسێ من گەورەترین بەنداودا دەنرێت لە هەرێمی کوردستان لە ساڵی 2013 ئەم پرۆژەیە چۆتە بواری جێبەجێکردنەوە لە ساڵی 2014 دا کارکردن لەم بەنداوە ڕاگیرا لا ئێستادا تەنها 5% کارەکانی تەواو بووە بەڕێوەبەری ناحیەی پێبازیش هۆکاری ڕاگرتنی کارکردن لە بەنداوەکە بۆ قەیرانی دارایی دەگەڕێنێتەوە بەنداوی باوەنورەش یەکێکە لەو پرۆژە ستراتیژیانەی کە لە هەرێمی کورسانە لە 2014 چۆوە قۆناغی جێبەجێکردنەوە بەڵام بەداخەوە بۆ هۆی قەیرانی دارایی کە لە 2015 بەرۆکی هەرێمی کورسان و خەڵکی کورسانی گرتووە ئەو پرۆژێشی جێگەل لەو وەکو سەدان پرۆژەی تر کە کارتیایە وەساوە و لە سەرەتای کارەکانی بووکە ئەو کاتە قەیرانەکە هات وە کارەکانی وەستا. 105 کارەکانی تەواو بووە و ئەو بەنداوە بەنداوێکی گەورە و ستراتیژی گەورەیە. سوود و کەڵکێکی زۆری هەیە بۆ ناوچەی گەرمیان و بۆ شارەکەی باوەنوورە بگرە بۆ شارەکانی خواروو عێراقش. دانیشتوانی ناحیەی پێباز لە بەرامبەر پشتگوێخستنی ناوچەکەیان و ڕاگرتنی کارکردن لە بەنداوی باوەنوور گرتبوونەوەیکی ناڕەزایەتیان ئەنجامدا و داوایان کرد چی زووە کارکردن لەو بەنداوە دەست پێ بکاتەوە. بەتەواوبوونی ئەم بەنداوە کەرتی کوشتتوکاڵ لە ناوچەکەدا دەبوژێتەوە و دووبارە ژیان دەگەڕێتەوە بە گوودن دیهاتەکانی گەرمیان. هاوکات گەرمیان دەبێت بە ناوەندێکی گەشتیاری بۆ هاوڵاتیانی ناوخۆ و باشوور و ناوەڕاستی عێراق. لەگەڵ ئەمانشدا هەلی کار دەرەخسێت بۆ گەنجان و سامانی ماسی دەوڵەمەند دەکات لە ناوچەکەدا و لە ڕووی ئاوی شیرین و وزەی کارەباوە کێشە و پێداویستی هاوڵاتیان پڕ دەکاتەوە. لێرە کۆبینێتەوە کۆبوونەوە کشمان بەس بۆ ئەوە بووە پەیامێک بدەینە حکومەتی هەرێمی کوردستان بە گەرخستنەوەی ئەم بەنداوە کارێکی باشە کارێکی جێگای دەستخۆشیە هیوادارین بەدەم داواکارەکانمانەوە بێن. ئەم بەنداوە توانای گلدانەوەی 7 میلیۆن مەتر سێجار ئاوی هەیە با تەواوبوونیشی پێشبینی دەکرێت زیاتر لە 65000 دۆنم زەوی دێمی لە ناوچەکە بکاتە زەوی بەراو. توانای بەرەمێنانی 33 مێگاوات کارەبای دەبێت و سوودیشی بۆ کەرتی ڕاوماسی و گەشت و گوزار دەبێت لە کەناڵی خەندانەوە دڵشا سەید عەلی ناحیەی پێباز گەرمیان.